بەناوی خوای بەخشندە و مێرەبان سڵاوتان لێ بێ ئەزیزان و خۆشەویستان من عیمران ئەمیر خۆشحاڵم جارێکی تر لە ئەڵقەیەکی نوێی هەڵوەستەوە هاتمەوە خزمەت ئێوەی ئەزیز و خۆشەویست ئەمڕۆ دەمەوێ هەڵوەستە لەسەر دیاردەی هاککردن بکەم لە هەرێمی کوردستان. بەداخەوە ماوەی ساڵێکە دیاردەیەک لە هەرێمی کوردستان بڵاو بۆتەوە ئەویش بڵاوکردنەوەی وێنەی ئافرەتان و پیاوانە بە جلوبەرگی ناشیاو وێنەی زۆر تایبەت و شەخسی. بەداخەوە دەیان گروپ و page ی تایبەت هەن هەموو شەوێک وێنەی ئافرەتێک یان پیاوێک بە جلوبەرگێکی ناشیاو بڵاو دەکەنەوە کە زۆرێکیان بە شێوازی هاک یان باش هەر شێوازێک ئەم وێنە شەخسیانەیان دەکەوێتە بەردەستی. بەداخەوە ئێستا یەکێک لە مەترسیەکان و یەک لە مەترسیەکانی تری جیابوونەوەی هاوسەرگیری و کێشە کۆمەڵایەتیەکان بڵاوبوونەوەی ئەو جۆرە وێنانەیە کە ئێستا لە زۆرێک لە تۆڕە کۆمەڵایەتیەکانی بە تایبەت وەکو تیکتۆک و تیلیگرام بوونی هەیە. بۆیە ئەمڕۆ دەمەوێ هەڵوەستە لەسەر ئەم گرووپانە بکەم و هەڵوەستە لەسەر هاککردن بکەم لە هەرێمی کوردستان بۆی کە هەموو لایەک ئاگاداری مۆبایلەکانی خۆیان بن، ئاگاداری سۆشیال میدیاکانی خۆیان بین، بزانین شێوازەکانی هاککردن لە هەرێمی کوردستان چۆنە و و چۆن من و تۆ و هاوڕێکانمان هاک دەکرێین و خۆمان لە هاککردن بپارێزین. من هەڵوەستە لەسەر ئەم بابەتەیە دەکەم، بابەتێکی زۆر زۆر حەساسە، تکایە هەموو لایەک دایکان و خوشکانمان بینەرمان بن، برایانمان بە تەواوەتی بینەر بن بزانن چۆن ئاپەکان و مۆبایلەکانی ئێوە هاک دەکرێ. بەڵێ لە عێراقا سیستەم هەیە بۆ چاودێری کردن، بۆ سیخوڕی کردن و لەسەر ئەنتەرنێت، ئەمە تەبعەن لەسەر ئاستی دەوڵەتی هەیە و لەسەر ئەنتەرنێتیش ئەتوانین ئێمە زۆر شت ببینین کە هەم بە پارەی دەکڕێ هەم بە خۆڕاییە یان لەو tool انەی کە بەکاردەهێنرێن. ئایا هاک هەیە لە عێراقا؟ بەڵێ هاک هەیە، ئێمە تیمی hacking مانیش هەیە، نەک هەر هاکمان هەیە. خەڵک هەیە بە تاک و تەنیا ئیش دەکا، خەڵک هەیە لە چوارچێوەی گروپە ئیش دەکا، خەڵکێک هەیە لە چوارچێوەی سوپا ئەلکترۆنی حزبەکانە لەسەر ئاستی عێراقا ئیشەکە، خەڵکیش هەیە لەگەڵ دامەزراوە ئەمنیەکانە ئیشەکە. ئەمانە پۆلێنی جیاواز جیاوازن بۆ ئەو کەسانەی کە لە بواری hacking ا ئیشەکەن. لە پاڵەوەشا ئێمە ئەو بۆنانەمان هەیە کە ڕێک دەخرێ بە شێوەیەکی فەرەمی بۆ بابەتی hacking. ئایا لە عێراقا هەیە مەوزوعی hacking؟ بەڵێ هەیە، وەکو وتم ئەو دەستە و تاقمانەمان هەیە. لە پاڵ ئەوەشا ڕۆژانە ئێمە دەبینین کە خەڵکێکی زۆر تووشی ڕاوکردن دەبن، تووشی هاککردنە بن، ئیدی هۆکارەکانی جیاوازن، حتمما ئەو هۆکارانش لە بنەڕەتدا دەگەڕێتەوە بۆ کەمی هۆشیاری تاکەکانی ئێمە، هۆشیار نین لەگەڵ ئەو تەکنەلۆژیایە کە بەکاری دێنن و ڕۆژانە لە بەردەستیانە. لە پاڵەوەشا ئێمە دەبێ ئەوەش بزانین کە تەقینەوەیەکی زانیاری هەیە لەسەر ئاستی جیهانیە و ئێمەی کورد لە ناو ئەم تەقینەوە زانیاریەیە بەبێ ئاگایی ڕۆشتوونەتە ناو مەوزوعەکەوە. هەموو تەکنەلۆژیایەک بەردەستە، ڕەنگە بە کەمترین تەکلیفە دەگاتە دەستی ئێمە. لە پاڵەوەشا ئێمە هۆشیاریمان نییە لەبارەی بەکارهێنانی بە شێوەیەکی تەندروست و مامەڵەکردن لەگەڵیا بە شێوەیەکی تەندروست. و جیاوازی کردن لە نێوان شتی تایبەت و شتی گشتی، بەکارهێنانی ئەکاونتەکانمان بە شێوەیەکی خراپ. بە کورتیەکەی ئەتوانین بڵێین ڕەفتاری ئێمە لەگەڵ تەکنەلۆژیا بە شێوەیەکی گشتی وەکو کورد ڕەفتارێکی تەندروست نییە و لە بنەڕەتدا یاسا بنەڕەتەکانی خۆپاراستن لە جیهانی دیجیتەڵیە پەیوەستە بە یاسای بە ڕەفتارەوە و تا ڕەفتارت دروست بێ لەگەڵ تەکنەلۆژیایە تۆ پارێزراوی، تا ڕەفتاریشت دروست نەبێ لەگەڵ تەکنەلۆژیایە حەتمەن تۆ پارێزراو نابی. یەکەم شت وەکو وتم ڕەفتارە، تا ڕەفتارت دروست بێت تۆ پارێزراوتری. دووەم شت بابەتی ڕاوکردن ئەوەیە کە تۆ بەشدار ئەبیت لە پرۆسەکەیە ئەو خراپەی کە بەسەردا دێت. بابەتی hacking ئەوەیە کە تۆ بەشدار نابی زۆر جار و ڕەنگە هاکەرەکە بۆ خۆی هەموو پرۆسەکە ئەنجام دەدا. ڕاوکردن بە نمونە ئەوەی باوە لە لای خۆمان زیاتر بە لینک ئەکرێ و لینکەکان دەنێرن، ئایا لە ڕێگەی SMS ەوە بێ، ئایا دەبەسترێتەوە بە ماڵپەڕێک لە ڕێگەی search engine ەوە، ئایا دەبەسرێ بە وێنەیەکەوە، ئایا ئاڕاستە دەکرێی بۆ. log out کردن لە هەژمارێکی وەکو فەیسبوک یان ئینستاگرام و دواتر کە تۆ username و password ەکە داغڵ ئەکەیتەوە جارێکی تر تووشی ئەو حاڵەتە ئەبی. ڕێگەکان زۆرن یان ئەوەی مەسەلەن لە ماوەی ڕابردووە باو بوو لە هەرێمی کوردستانە لە ڕێگەی پەیوەندی تەلەفۆنیوە داوای کۆدی verification یان ئەکرد چوونە ژوورەوە بە دوو هەنگاویان ئەکرد. وەک وتم ڕێگەکان زۆرن و پەیتا پەیتا دەگا بە خەڵکی ئێمە و خەڵکی ئێمە مامەڵەی لەگەڵا ئەکەن و بەر نەبوونی هۆشیاری لە ناو کۆمەڵگەی ئێمەوە و هۆشیاری نەبوونی هۆشیاری دیجیتەڵی وای کردووە کە قوربانیەکان بەداخەوە زۆرن و دەرئەنجامی ئەو ئەو پرۆسانەش دەرئەنجامێکی خراپ دەبێ هەندێک جار مەسەلەن ئابڕوچونی لە شوێنە هەندێک جار ڕەنگە هەڕەشەی کوشتنی لە شوێنە، هەندێک جار ڕەنگە لێدان و دەستدرێژیکردن لەلایەن ئەندامانی خێزانێکەوە لەسەر ئەو ئەندامەی کە تووشی ئەو حاڵەتەیە بێ جا چی نێر بێ چی مێ بێ و بەداخەوە گرفتێکی تریشمان هەیە ئەوەیە ئێمە خەڵکی ئێمە ئامادە نییە ئەم کەیسانە بباتە بەردەم لایەنە پەیوەندیدارەکان و یا لایەنە یاساکان و زۆربەی کاتەکان کاتێکش پەنا ئەبەنە بەر ئەم لایەنە یاسایانە دواتر بە سوڵحی عەشایەری کۆتایی دێ، ئەمەش بۆ خۆی یەکێکە لە گرفتەکان بەوەی کە ڕادعی قانونی نییە بۆ ڕێگریکردن لەو کەسانەی کە تەکنەلۆژیا وەکو چەکێک بەکاردێنن بۆ دەستدرێژیکردنی سەر دەستدرێژیکردنە سەر قوربانیەکانیان. یەکێک لە باوترین ئەو ڕێگانەی کە لە ماوەی مانگی ڕابردووە یانی باو بوو کۆمەڵێک خەڵک پەیوەندی تەلەفۆنیان بۆ خەڵکی تر ئەکرد بە ناوی کۆمپانیا گەورەکانەوە دەیان وت بە نمونە تۆ خەڵاتێکت بردۆتەوە یان خەڵاتێکت بۆ دەرچووە دڵنیا بینەوە کە تۆ ئەو کەسەی کە خەڵاتەکەت بردۆتەوە تکایە ئەو کۆدەمان بۆ بنێرەوە و لە پەیوەندیا دەبوو لەگەڵ قوربانیەکەیە دواتر کە کۆدەکە دەگەشت بە کەسەکە قوربانیەکە جار وابوو لە نەزانینان جار وابوو لە شۆکی بردنەوەی خەڵاتەکەیە ڕاستەوخۆ ئەو کۆدەی دەخوێندەوە کە بریتە لە کۆدێکی شەش ژمارەیی دەگەشتە ناو مۆبایلی کەسەکە لە ڕێگەی SMS ەوە کە دەیخوێندەوە ئۆتۆماتیکی ئەوان دەیانتوانی بڕۆنە ناو هەژماری کەسەکەوە. ئەمە ڕەنگە باوترینیان بێ کە لە ماوەی مانگی ڕابردووە ڕوویداوە. هەندێک حاڵەتی تر ڕوویداوە کە ئەوە phishing نەبوو، ئەمە پێی ئەڵێن ڕاوکردنی دەنگی. حاڵەتی ترمان ڕوویداوە بەوەی کە مەسەلەن hacking بووە لە ڕێگەی هەندێک tool ی تایبەتیوە لە ڕێگەی بەکارهێنانی کالی لینکسەوە ئەمانەیان کردووە بەڵام ئەمانە دیاردە نەبووە دیاردەکە ئەوەی یەکەمیان بووە تا زیاتر. لەسەر ئاستی دنیاە سناپچات و تیکتۆک دوو تۆڕی کۆمەڵایەتی بێزراون و ئەگەر ئێمە هەر تەنها بگەڕێینەوە بۆ دیدارەکانی بەڕێوبەری جێبەجێکاری تیکتۆک کە لە ماوەی مانگی ڕابردووە ئەنجامیدا، خۆی پێمان ئەڵێ کە ئێمە خێزانەکانی خۆمان بەکاری نایەنن. ئەمەش نیشانەی ئەوەیە کە ئەوان دەزانن دەزانن گرفتێکی زۆر لەو دوو تۆڕەیە هەیە. زانیاریەکی تر ئەوەیە کە ئەو تیکتۆکەی کە خەڵکی باو لە یان خەڵک لە ناوچەکانی تری جیهانە بەکاری دێنن هەمان ئەو تیکتۆکە نییە کە لە چین بەکاردەهێنرێت. و بەڕێوبەری جێبەجێکاری تیکتۆک دان بەوەیا دەنێت لە دیدارەکانیان کە ئەو ناوەڕۆکی کە لە چین بە تەحدیدی پێشکەش دەکرێت ناوەڕۆکی داهێنەرانەیە واتە ئەو ناوەڕۆکە بێزراوە بێ ئەرزشە بێ کەڵکەی کە لە ناوچەکانی ترە پێشکەشی بینەران ئەکرێ هەمان ئەو ناوەڕۆکە پێشکەشی گەنجانی چین خانمانی چین کوڕەکانی چین مناڵەکانی چین ناکرێ ئەمەش ئەوە دەرەخا کە ئەمە تۆڕێکی باش نییە و لە هەندێک وڵاتە بە یاسا ڕێگیری کراوە لەوەی کە خەڵک ئەم دوو تۆڕە بەکاربێنێ ئەمەش وای کردووە کە تەبعەن ئەم دراوانە بە شێوەیەکی گشتی وا لە ئێمەکە کە بڵێن دوو تۆڕی زۆر بێزراون لەسەر ئاستی دنیاە و ئێمە کۆمەڵێک کەیسی جیاجیامان هەیە لە ئەم دوو ئەم دوو تۆڕەیە ینی بە نمونە لە ماوەی ڕابردووە وێنەی خانمانیان دەبرد و لە چەند ئەکاونتێکا دایان دەنا بکەن ناوەکانی ناوی بێزراو بوون و ژمارە تەلەفۆنی ئەو خانمانەیان دادەنا و هەندێک دەنگی ئیرۆتیکیان لەسەر ڤیدیۆکان یان وێنەکان دادەنا و دەرخستنی ئەو خەڵکانەی کە وەکو ئەمانەی هەرچەند ناوەکەش بێزراوە بەڵام وەکو سۆزانی دەربکەون لە بنەڕەتدا ئەمانە خۆیان وا نەبوون بەڵام گرفتێکی وای یانی گرفتی بڵاوکردنەوەی ئەو وێنانە لەلایەن کەسەکانەوە وای کردووە کە ببنە قوربانی و دەرەنجام تووشی توندوتیژی یان خێزانی ببنەوە یان ئابڕوچن ببنەوە یان تەنانەت بۆتە. هۆکاری ئەوەی کە کۆمەڵی خێزان لە یەک بترازێن و جیا ببنەوە. بە دڵنیاییەوە ئێمە بەهۆی ئەوەی ئێستا لە سەردەمێک دەژین کە بەردەوام بەر تەکنەلۆژیا دەکەوین، هەموومان بەکارهێنەری تەکنەلۆژیان، ئیتر لە مۆبایلەکەی بەردەستمانەوە بیگرین تا دەگاتە ئەوەی کە لاپتۆپەکانمان، هەر ئامێرێکی تر کە لە ماڵەوە هەمانە، ئەو تەکنەلۆژیایەی کە بەکاری دێنین، ئەمە هۆکارە بۆ ئەوەی ئێمە بکەوینە بەر هێرشی هاککردن، چونکە هاککردن لە ڕاستیدا بوونی هەیە و خەڵکی زۆر شارەزا هەن لەسەر ئەم پرسە ئیش دەکەن. ئیتر بە مەبەست بێ یاخود بێ مەبەست، جاری وا هەیە هاککردن تەنها بۆ بابەتی با بڵێم گاڵتە پێکردن یان بۆ بابەتێکی ناوزڕاندن یان شتێکی کەسی بەکار دێندرێ، بەڵام بابەتی هاکیشمان هەیە کە دەچێتە قاڵبی زۆر گەورەترەوە، بۆ نموونە کەسایەتییە بەناوبانگەکان لەلایەن حکوومەتەکانەوە ڕەنگە هەوڵی هاککردنیان بدرێ، یاخود بۆ نموونە باندێکی شارەزا هەوڵی ئەوە بدا کە لاپتۆپی دەزگایەک هاک بکا یاخود با بڵێم کۆمپیوتەری دەزگایەک دامەزراوەیەک هاک بکا یان هەموو ئەو دامەزراوانەی با بڵێم ئێستا کە ئێمە بەرەو سیستەمی بە ئەلیکترۆنی بوون دەچین لە هەرێمی کوردستان ڕەنگە ئەمە زیاتر دەرچەمان بۆ بکاتەوە بۆ ئەوەی خەڵکی هەوڵی هاککردنی دامودەزگاکانی حکوومەتیش بدا تەنانەت نەوەستێتە سەر ئاستی تاکەکان ئێمە لە دامودەزگاکانیشمان ڕووبەڕووی هاککردن ببنەوە بۆیە هاککردن لە ڕاستیدا بوونی هەیە. و ئێمە ڕۆژانە لەبەردەم هەڕەشەی هاککردنین و بەردەوام بەرکەوتنمان هەیە لەگەڵ هاککردن. دەکرێ بڵێین لە ئێستادا باشە، ئاستی زۆر زۆر لە دواوە نییە، چەند ساڵێک بەر لە ئێستا خەڵکی کەمتر شارەزایی هەبوو لەبارەی هاککردن، لەبارەی شێوازی بەکارنانی تەکنەلۆژیا، لەبارەی خۆپاراستنمان لە تەکنۆلۆژیا، بەڵام لە ئێستادا بەهۆی هەندێ لە با بڵێم لە کرانەوەی کۆمەڵگاکانمان و بەهۆی ئەو هەموو کەناڵە تەلەفزیۆنیانەی کە هەیە، لە ڕێگەی بەرنامە تەلەفزیۆنەکانەوە، لە ڕێگەی سیمینارات، وۆرکشۆپ، ڕاهێنان، وای لێهاتووە کە گەنجەکانمان لە ئێستادا ئاستێکی باشیان هەیە، بەڵام هێشتاش پێویستمان بە ئەوەیە کە زیاتر ئاستی هۆشیاریان بەرز بێتەوە، چونکە ناکرێ ئێمە بە هەندێ زانیاری سەرەتایی بتوانین خۆمان بپارێزین لە بابەتی هاککردن یاخود لە شێوازی بەکارهێنانی تەکنەلۆژیای بەردەستمان بە شێوازێکی دروست یاخود بە شێوازێکی ڕاست. دەکرێ هاککردن لە لە شتێکی زۆر سادەیەوە بێ، بۆ نموونە من برادەرێکم کە متمانەم پێیەتی، با بڵێم فەیسبووکەکەی ئەو هاک دەکرێ، کەسێک لە ڕێگەی وێنەیەکەوە، لە ڕێگەی لینکێکەوە، لە ڕێگەی ڤیدیۆیەکەوە نامەیەک بۆ من دەنێرێ، چونکە دەزانێ من متمانەم بەم هاوڕێیەم هەیە، بۆیە ئەو دەکا بە با بڵێم وەک ڕاوچییەک بەکاری دەهێنێ بۆ ئەوەی من ڕاو بکات. لینکەکە بۆ من دەنێرێ، وێنەکە بۆ من دەنێرێ، منیش لەبەرئەوەی متمانەم بەو هەیە، هاوڕێمە، دەیناسم، کەسێکی نزیکمە، بۆیە ڕاستەوخۆ لینکەکە دەکەمەوە. کاتێک کە لینکەکەم کردەوە، ئەم لینکە پێشووتر بە با بڵێم ئیشی لەسەر کراوە کە هاک کرابێ، بۆیە ڕاستەوخۆ من ڕووبەڕووی هاککردنی ئامێرەکەم دەبمەوە. هاکی ترمان هەیە کە لە ڕێگەی ئەوەوە دەکرێ ئامێری مۆبایلەکانمان کاتێک ئێمە کە با بڵێم password ێکی دروستی لەسەر دانانێین یا password ێکی بەهێزی لەسەر دانانێین، لە دەستمانە لە شوێنێک جێی دەهێڵین برادەرێکمان داوامان لێ دەکا من دەیدەم بە دەستی ئەو، دەکرێت لە ڕێگەی چاندنی هەندێ بەرنامەوە کە تەنها چەند چرکەیەک دەخایەنێت بەرنامەیەک بچێنێ لە نێو مۆبایلەکەم و لە background ی مۆبایلەکەم یاخود ئامێرەکەم بیشارێتەوە من هەستیش بەوە نەکەم بەڵام ئامێرەکەی من هاک کراوە و بەردەوام لە ژێر چاودێری ئەو کەسەیە کە ئەپەکەی چاندووە یاخود بەرنامەکەی چاندووە و هاککردنی ترمان هەیە کە لە ڕێگەی با بڵێم Apple ID یەکانمانەوە دەکرێ. هاکی ترمان هەیە کە زۆر پێشکەوتووترن، بۆ نموونە لە ڕێگەی ئەوەی کە کەسێک دێتە ناوەڕاست، واتە پیاوی سێیەمی پێ دەڵێن، یاخود کەسی ناوەڕاست، بۆ نموونە من و تۆ گفتوگۆیەک دەکەین، با بڵێم لە بەرنامەی ڤایبەرەوە، لە ڕێگەی application ی ڤایبەرەوە، کەسێک دێ ئەم ئەم کۆدە دەشکێنێ و لە ناوەڕاست لە بری ئەوەی قسەکانی من ڕاستەوخۆ بە تۆ بگا، قسەکانی من بەو دەگا ئینجا بە تۆ دەگا. بۆیە دەرچەمان زۆرە بۆ هاککردن کە هەندێکیان زۆر professional انەن ئاستیان بەرزە پێویستیان بە کەسی شارەزا هەیە بۆی ئیشی لەسەر بکا جۆری هاکیشمان هەیە کە زۆر بە سادەیی دەتوانی ئیشی لەسەر بکەیت تەنانەت هاکمان هەیە لە ڕێگەی browser ەکانی ئینتەرنێتەوە ئەنجام دەدرێ کە ئەمیش دیسانەوە پێی دەوترێ کەسی سێیەم کاتێک ئێمە دەچین لە کافێیەک دادەنیشین ئینتەرنێتی ئەم کافێیە دەکەینەوە ڕاستەوخۆ هەموو Apple ID یەکانی ئێمە. هەموو ID ئامێرەکەی من بۆ ئەو router ە ڕۆیشتووە کە ئینتەرنێتەکە بە من دەدا. ئەو کەسەی کە خاوەنداریەتی router ەکە دەکات دەتوانێت لە ڕێگەی ئەم router ەوە هەموو زانیاریەکانی مۆبایلەکەی من هەڵبگرێتەوە بۆ ئاسانی بتوانێت هاکی مۆبایلەکەم بکات یاخود کەسێک دیسانەوە بێتە ناوەڕاست لەوەی کە من ڕاستەوخۆ بە ئینتەرنێتەکە بگەم کەسێک بگا بە مۆبایل من بگەم بەو کەسە ئینجا بگەم بە router ەکە. ئەم جۆرە هاکانەشمان هەیە. بە دڵنیاییەوە ئێمە وەک تاک تایبەتمەندیمان هەیە، کۆمەڵێ شت هەیە کە تایبەتمەندی منە، من نامەوێ کەسی بەرامبەر بزانێ. بۆیە هەموومان دەبێ هۆشیاریمان هەبێ لەوەی کە ئەو تەکنەلۆژیایەی لە بەردەستی ئێمەیە، ئێمە بە شارەزاییەوە بەکاری بێنین. من هەموو app ێک لەسەر مۆبایلەکەم دانەبەزێنم، تەنها لەوەی کە من لە هەرێمی کوردستان ئەم app ە باوە، منیش چاو لە ئەوانەی تر دەکەم و دێم ئەم app ە لەسەر مۆبایلەکەم دادنێم. بۆ نموونە. هەندێک لەو app انەی کە ئێستا لە هەرێمی کوردستان باون، سناپ چاتە کە بەکارهێنەرێکی زۆری ئافرەتانن، ئافرەتان زیاتر بەکارهێنەری سناپ چاتن کە ئەمە هەڕەشەیەکی زۆر زۆرە لەسەر ئافرەتان، چونکە کچەکانمان پێیان وایە کە ئێمە کاتێک لە سناپ چات قسە دەکەین نامەکانمان دەسڕێتەوە، دوای چەند خولەکێک دەسڕێتەوە، بەڵام لە ڕاستیدا هیچ زانیارییەکی ئێمە کە دەچێتە ناو ئینتەرنێت ناسڕێتەوە، هەمووی دەچێتە نێو هەورێکی ئەلیکترۆنی و لەوێوە هەڵدەگیرێت و لە کاتی پێویست دەتوانن بەکاری بهێننەوە. بۆیە ئێمە دڵنیا نەبین لەوەی کە ئەم application ە یاخود ئەم ئەم جۆرە تۆڕە کۆمەڵایەتییە سەلامەتی ئەو بە من دەدا کە زانیارییەکانم دەسڕێتەوە دوای قسەکردنم. لە ڕاستیدا هیچ شتێک ناسڕێتەوە لەسەر ئینتەرنێت. و دواجاریش ئەگەر هەر سەیری سناپ چات بکەین کاتێک کە تۆ هەر سناپەکە دەکەیتەوە app ی سناپەکە دەکەیتەوە لە کاتی داخستنیش جارێکی تر بیکەرەوە وێنەی بەر لە ئەوەی کە داتخستووە لەسەر لەسەر کامێراکە ماوە ئەمە هەر ڕاستەوخۆ ئاماژەیە بۆ ئەوەی کە سناپ چات وێنەکانت هەڵدەگرێتەوە دەیهێڵێتەوە ئیتر دواتر لای خۆیانەوە توانن ئیشی پێ بکەن بەکاری بێنن بۆیە هیچ app ێک سەلامەت نییە، هیچ app ێک دوور نییە لە بابەتی هاککردن، تەنها ئەوەیە کە ئێمە دەبێ هۆشیار بین لە بەکارهێنانی هەموو ئەو application انەی کە لەسەر مۆبایلەکانمان دایدەبەزێنین، ئەو application انە بەکاربێنین کە encryption یان هەیە، واتە end to end encryption ە. واتە بە کۆد کراوە. بە کۆد کردن بەو واتایەی کە من کاتێک قسە لەگەڵ تۆ دەکەم کەسێک نەیە لە ناوەڕاستەوە قسەکانی من وەربگرێ. واتە ئەو قسەیەی کە من دەیکەم، ئەو نامەیەی کە من دەینووسم هەمووی دەبێ بە کۆدی ژمارەیی دەگا بە تۆ، لای تۆوە دەکرێتەوە نەوەک لای کەسێکی ترەوە. ئەم app انە سەلامەتن بۆ بەکارهێنان، بەڵام app ی ترمان هەیە کە دەبێ زۆر بە هۆشیارییەوە مامەڵەیان لەگەڵ بکەین. دەکرێ ئەمە ئەمە ڕووی دابێ، بۆ نموونە لینکێکت کردبێتەوە، هاک کرابیت، کۆمەڵێ زانیاریت ڕۆیشتبێ، بەڵام هێشتا خۆشت ئاگەداری ئەمە نیت. کەوایە مەرج نییە کاتێک کە هاک دەکرێین ئامێرەکانمان پەک بکەون، یا کاتێک کە هاک دەکرێین من هیچ شتێکم لە نێو مۆبایلەکەم نەمێنێ. ڕەنگە هاک بکرێم و بەردەوام چاودێریم لەسەر هەبێ، بەڵام من ئاگەداری ئەوەم نەبێ و بابەتی واشمان هەبووە، کەیسی وا هەبووە کە پێشتر app ی با بڵێم app یاخود بەرنامە لە نێو مۆبایلەکەی چاندراوە، بەڵام خۆی ئاگەدار نەبووە تا گەیشتۆتە ئەوەی کە ئیتر کەسێک پێی زانیوە، کەسێکی شارەزا لە بواری تەکنەلۆژیا یاخود بابەتی سەلامەتی دیجیتاڵی. لەم ڕۆژگارەدا بەربڵاوترین کێشە و زۆرترین کەیس کە لە مەحکەمەکان هەیە بریتییە لە بڵاوکردنەوەی وێنە و ئەو کێشانەی کە لە مەحکەمەکان ڕوودەدا دەبتە هۆگە هۆکاری تەلاق هۆکاری کوشتن چاکسازی ئەوانە هەمووی پڕن هۆکارەکەشی چیە هۆکاری خراپ بەکارهێنانی مۆبایلە بە بڵاوکردنەوەی وێنە بە بڵاوکردنەوەی message کە لە نێوان دوو کەس ڕوویدایە دوای ئەو کەسە بڵاوی دەکاتەوە دوایی پێی تهدید دەکا ئەو کێشانە هەمووی لە مەحکەمەکان هەیە و زۆریش بەربڵاوە. یاسایەکە تاڕادەک زۆر زۆر باشە لەبەرئەوەی حاڵەتێکی توندی تێدایە کە خۆی لە پێنج ساڵ دەبینیتەوە بەس لە هەندێک حاڵەتمان هەیە کەسی وا هەیە ئێستانێکە لە ڕاگەیاندنەکان پێشتر باس کرا کە کەسی وا هەبووە وێنەی هەزاران ئافرەتی لابووە و بە ڤیدیۆ بڵاوی کردەوە و بوویتە هۆکاری خۆکوشتنی چەندین کەس، ئایا ئەو حوکمە کە پێنج ساڵ حوکم بدرێ ئەوە بەسە؟ بێگومان نەخێر. دەبی چارەسەر بکرێ و دەبی حاڵەتەکە توندتر بکرێ، حاڵەت لۆ حاڵەت. یەعنی لە مادەی دوو باس دەکا کە حاڵەتە توندەکە لەوێندەرێ هاتیە. ئەو پەڕی توندیەکەی چەندە پێنج ساڵە. یەعنی دەرێ هەڕەشە کردن ئەگە هەڕەشەکە جێبەجێش نەکەی هەتا پێنج ساڵی دەڕوا. یەعنی شەش مانگ هەتا پێنج ساڵی و غرامەکەشی ملیۆنە هەتا پێنج ملیۆنیە. ئەوە تاڕاددەک جێبەجێ دەکرێ بەس گریمان جێبەجێ کردنەکە بەسەر هەموو حاڵەتەکانە ئایا کەسێک ببیتە هۆکاری چەندین کەس و کەسێک تەنها هەڕەشەکی کردیە کەسێک تەنها وێنەی کەسێکی دانایە کە ڕازی نەبووە وێنەکەی دابندرێ ئەوەش دەبتە یعنی دەبتە تاوانەک لە خراپ بەکارهێنانی مۆبایل. ئەوانەی کە ئەو کارەی دەکەن یعنی بە بڵاوکردنەوەی ئیوا هەیە دوورە دەستە لە دەرەوەیە لێرە کێشەی هەیە کێشەی عائیلی هەیە و هەشمان بووە لێرە وێنەکانی لایە کە دەڕواتە دەرەوە ینی دەرەوەی وڵات دەستی ئێرە نایگاتێ لەوێن دەرێت تهدی دەکات چ وێنەکە هەرچی هەبی هەمووی جێبەجێ دەکا وەکو ئەو کەیسانەی کە پێشتر باس کرایە حاڵەتەشمان هەیە لە مادەک لە مادەکان دەرێ حاڵەتی تەشدید یعنی توندکردنی سزا بۆ ئەو کەسەیە چێە ئەوانەی لە هێزەکانی ناوخۆن لە هێزەکانی ناوخۆ جا ئاسایش و هێزە چەکدارەکان بی ئایا ئەوانە جێبەجێ دەکرێ کەسیان لە پشت نییە حاڵەتی واشمان زۆر هەبووە. یەک لە ماددەکان باسی ئەوەی دەکا حاڵەتی توندکردنی سزا کە لە ماددەی دوو و سێ باس کرایە، توندکردنی سزا کێ دەگرتەوە؟ کەسەک کە لە هێزە چەکدارەکان بی، لە هێزەکانی ئاسایش بی، کەسەک سیفەتێکی فەرمی هەبی و لە یان کەسەک بە سیفەتی خۆی وەکو نمونە وەکو محامیە وەکو دکتۆرە وەکو مامۆستایەکی ئاینیە ژیانی عائیلەی کەسەکی دەزانیتن. بچی بڵاوی بکاتەوە ئەوانە حاڵەتی مشەدەدە حاڵەتی توندە توندکردنی سزا دەیانگرتەوە. ئامۆژگاریم ئەوەیە یانی یەکێک لە هەرە کارەساتەکان بەکارهێنانی تیک تۆک و سناپە یانی داوا لە دایک و باوکان دەکەم کە بە تایبەتی تیک تۆک لەبەرەوەی زۆر بە ئاسانی بڵاو دەبتەوە یانی بە چەند چرکەکی دەتوانی بە هەموو دنیا ڤیدیۆیەکی بڵاو بکەیەوە داواکارم لە دایک و باوکان هەتا ئیشیان نەکردتە مەحکەمەکان و خۆکوشتنی منداڵەکانیان وا بکەن کە منداڵەکانیان دوور بکەونەوە لەو بەرنامە و. خوای ئوستاز هیچ شتەکی وا نییە کە ئەوان لەبەرئەوەی بە عەمەلی ئیشەکەیان نەدیتیە یانی دەمەوێ بێم بێن سەردانەکی سجنەکان بکەن و مادەکان بخیننەوە کە سزاکەی چەند قوڕسە ئەو کاتی بیر لەوەی ناکەنەوە کە ئیشی وا غەڵەت بکەن بەرامبەر خەڵکی و ئەوانەشی کە وێنەی خۆیان یانی وێنەی خۆیان لۆ کوڕەکی دەنێرن یان کوڕەکە وێنەی لۆ کچەکی دەنێریتن ئەوانەش هیوادارم یانی کە بە خۆیان دابچنەوە لەبەرەوەی ئەوەی کاتی خۆی کە وێنەی ناردیە لۆ کوڕەکەی ئەکید سیقەی پێ هەبووە کە پەیوەندیان بچڕایە یەعنی ئیوانیش وەی لێدێ دەبی فکر بکاتەوە ڕۆژەک پەیوەندی دەپچڕێ ئایا مۆبایلەکە دەدزرێ مۆبایلەکە هاک دەکرێ ئەوانە هەمووی هەیە. دیارە لەگەڵ فراوانبوونی تۆڕە کۆمەڵاتیەکان ئەوەی کە چۆن سوودێکی گشتی هەیە بۆ هاوڵاتیان بۆ ڕۆژنامەنووسان بۆ ڕێکخراوەکان لە هەمان کاتدا مەترسیشە بۆ سەر زانیاریەکانیان بۆ سەر ژیانیان ئەوەی کە یونسکۆ لە ماوەی ڕابردوودا چەند جارێک لە بۆنە جیاوازەکاندا جەختی لەسەرەوە کردوێتەوە کە ئازادی ئەتەرنێت لە جیهاندا لە مەترسیدایە و عێراقیش لە لیستی ڕەشی ئەو وڵاتانەیە بۆ ئازادی ڕۆژنامەنووسی، وڵاتان و حکومەتان کەی ویستبێتیان ئەنتەرنێتیان بەکارهێناوە بۆ بەرژەوەندیەکانی خۆیان، تەنانەت لە پرۆسەی هەڵبژاردنەکاندا لە بەشێکی زۆر لە وڵاتاندا باس لەوە دەکرێت کە پرۆسەی ئەنتەرنێت شەفافیەتیشی نێشتووە بۆتە هۆکارێک بۆ ئەوەی کە دەسەڵاتداران بۆ بەرژەوەندی و بۆ بەهێزکردنی پێگەی سیاسی خۆیان بەکاری دێنن و بابەتێکی کەش کە ئەوەیە کە digital security کە زۆر جار باس دەکرێت یاخود ئەمنی ڕەقمی هاوڵاتیان و بەتایبەتی کەسانی چالاکوان ڕۆژنامەنووسان کەناڵەکانی ڕاگەیاندن دەکرێتە ژێر پرسیارەوە ئێمە لە کوردستان بە هەمان شێوە ئەم گرفتە ڕووبەڕووی ڕۆژنامەنووسان و چالاکوان بۆتەوە لە ماوەی ڕابردوودا بینیمانە چۆن لە ڕێگەی هاککردن بێ لە ڕێگەی تەشویش و هێرشی ئەلیکترۆنی بێ بۆ سەر کەناڵەکانی ڕاگەیاندن چەندین کەناڵی ڕاگەیاندن ڕووبەڕووی ئەم موشکیلە گەورەیە بوونەتەوە ئێمە لە سەنتەری میترۆ لە هەوڵی ئەوەداین کە بتوانین ئاستی هۆشیاری ڕۆژنامەنووسان و چالاکوانان و موسساتی ئیعلامی بەرز. بەرز بکەینەوە لەوەی کە چۆن بتوانن کەمترین هەڵەکان یانی بۆشاییەک نەهێڵنەوە بۆ ئەوەی کە ئیستغلال بکرێن و دواتر ئەوانەی کە کارێکی خراپیان بەدەست بێڵن ئیستغلالی ئەم خاڵە لاوازانەی کەناڵەکانی ڕاگەیاندن و ڕۆژنامەنووسان بکەنەوە بەکاری بهێنن. ئێمە لە ماوەی ڕابردووە چەندین خولی ڕاهێنانمان کردۆتەوە بۆ ڕۆژنامەنووسان کە چۆن بتوانن ئاستی پاراستنی دیجیتاڵی خۆیان بەهێز بکەن، نەکەونە ژێر هەندێک هەڵەوە کە زیان بە خۆیان و بە پیشەکەیان بگەیەنێت و خۆشبەختانە لە ئێستادا چەندین ڕاهێنەری بەتوانامان هەیە لەسەر ئاستی کوردستان و عێراق کە دەتوانن تەدریبێکی باش بە ڕۆژنامەنووسان و چالاکوان بدەنەوە بۆی کە نەتوانن بکەونە ئەم هەڵانەوە. دیارە بابەتی دیجیتاڵی یاخود پاراستنی دیجیتاڵی کێشەیەکی جیهانیە بە تەنها ڕۆژنامەنووسان هەموو بەکارهێنەرانی ئەنتەرنێت دەگرێتەوە. ڕەنگە هەر کەسێک کە بەکارهێنەری ئەنتەرنێتە ڕووبەڕووی ئەم کێشەی و ئەم گرفتە بێتەوە، بەڵام ئەوەی کە زۆرترین ڕووبەرێ بێتەوە ئەو کەسانەن کە دیارن، ئەو کەسانەن کە ئیشی هەستیار ئەکەن، ئەوانەی کە ئیشی هەستیار ئەکەن دیارە یان یان ڕۆژنامەنووسانن یاخود ڕێکخراوەکان و چالاکوانەکانن کە کار ئیش لەسەر هەندێک دۆسیەی هەستیار دەکەن، ئەوانەن زۆرترین جار ڕووبەڕووی ئەم هێرشە ئەلیکترۆنیانە دەبنەوە. بەپێی ڕاپۆرتی نەتەوە یەکگرتووەکان ئەوەی کشی خستۆتە ڕوو بەشێکی زۆر لە ڕۆژنامەنووسان و چالاکوانان بینیمانە لە ماوەی ڕابردوو کە چۆن ڕووبەڕووی ئەو هێرشانە بوونەتەوانێ. ئەو یاسایەی کە پەیوەستە بە بابەتی هاک و بڵاوکردنەوەی تایبەتمەندیەکانی ئەو کەسانەی کە هاک دەکرێن، یاسای ژمارە شەشی ساڵی 2008 ی خراپ بەکارهێنانی ئامێرەکانی گەیاندنە کە لەلایەن پەرلەمانی کوردستانەوە ئەم یاسایە دەرچوێندرا. تەبیعی هەر یاسایەکیش کە دەردەچوێندرێ لەبەر گرینگی و ئەهمیەتی بابەتەکە و لەبەر زۆری مەسەلەن تاوان و سەرپێچی لەو بوارانەدا کە بۆیە یاسای بۆ دەردەکرێ. بابەتی هاک بەداخەوە کە ئێستا حاڵەتی زۆر حاڵەتی وا دەبینین جا لە ناو دادگاکان و لە دەرەوەی دادگاکان و هەندێکیان هەندێک بابەت لە ناو دادگاکان یەکلا دەبنەوە بە دەرەنجامی زۆر خراپ یەکلا دەبنەوە و هەندێکیان لەسەر قوربانیانی هاک بە دەرەنجامی زۆر خراپ یەکلا دەبنەوە، هەندێکیان لە دەرەوەی دادگاکان، ئەویش هەر قوربانیانی خاک بە تایبەت لە ڕەگەزی مێینە بە دەرەنجامی خراپ بۆی یەکلا دەبێتەوە. تەبعی ئەم یاسایە تایبەتمەندە بە بابەتی هاک، لەبەرئەوەی ئەگەر بێی لەسەر بنەماکانی ئەو یاسایە، لەسەر ناوەخنی ئەم یاسایە یانی گفتوگۆ بکەین و باسی لێ بکەین، باس لەوە دەکات کە هەر تاوانێک لە ڕێی مۆبایل بێ یان لە ڕێی پۆستی ئەلیکترۆنی بێ یان لە ڕێی هاک یانی لە ڕێی هەڕەشە کردن بێت لە ڕێی مەسە ئامێری گەیاندن هەڕەشە لە کەسێک بکرێتن تەبعی هاکیش دەگەڕێ یانی دەگەڕێتەوە بابەتی هەڕەشە کە هاک دەکرێتن ترساندنە زایدەن هەڕەشەکردنە بۆیە ئەم یاسای ژمارە هەشتی ساڵی یانی ژمارە شەشی ساڵی 2008 تایبەتمەندە بە بابەتی هاک لە ناو هەرێمی کوردستان. بەداخەوە بەڵێ کەیسی لەو شێوەمان زۆرە. بەشێکی کەیسەکانی دادگای توندوتیژی خێزانی و دادگای لێکۆڵینەوەی توندوتیژی خێزانی و زایدەن دادگاکانی باری کەسی تایبەتمەندن بە بابەتی بڵاوبوونەوەی وێنەی کەسێک، تایبەتمەندی کەسێک یاخود هاککردنی وێنەی کەسێک و بردنی، بەداخەوە ئەمانە حاڵەتی زۆرمان هەیە، حاڵەتی جیابوونەوە، حاڵەتی. جیابوونەوە، حاڵەتی مەسەلەن خۆکوشتن، حاڵەتی ئەوەی کە کەسەکە بەداخەوە تووشی کۆمەڵێک کێشەی کۆمەڵایەتی دەبێتەوە، هەموو ئەوانە ئێمە لە دادگاکان و جیابوونەوە و خۆکوشتن و کوشتن و کۆمەڵێک کێشەی کۆمەڵایەتی کە قوربانی هاک تووشی دەبێتەوە، ئێمە بەداخەوە ناڵێم یانی جاران دەمانگوت مانگانە ئێستا دەڵێین ڕۆژانە حاڵەتی ئاوا لە دادگاکان دەبینین و یانی ئەگەر خۆشمان زۆرجار لەگەڵ برادەرانی پارێزەران کە گفتگۆ دەکە هەر یەکە لە لای خۆی کۆمەڵێک بەبێ ناوهێنان کۆمەڵێک کەیس باس دەکات کە هەب دایەتی لەسەر ئەو بابەتانە و خۆشمان کە لە ناو دادگاکانی بە هەمان شێوە حاڵەتی وا زۆر دەبینین قوربانیانی هاک زۆر بووینە و بەڕاستی پێویستیش دەکاتن. دەست یانی بە شێوەیەکی تۆکمەتر کار بەوە بکرێ بەڕاستی ئەو بابەتی هاک بنەبڕ بکرێ و ئەو کەسانەی کە ئەو کارە دەکەن دەستیان ڕێیان لێ بگیرێتن و سزا بدرێن بۆ ئەوەی خێزان و کەس خێزان و کەسانی یانی تاکەکانی ناو کۆمەڵگا لەو بابەتە بپارێزین. تەبعی هەر یاسایەک کە دابندرێ بۆ ئەو کات زەڕوڕە، بەڵام بە مڕوڕی زەمەن و بە مڕوڕی ساڵ لەگەڵ گۆڕانکاری ژیان و گۆڕانکاری لە ناو کۆمەڵگا و لەگەڵ هاتنی کۆمەڵێک ئامرازی تر پێویستی بە گۆڕان پێویستی بە هەموارکردنەوە دەبێت کاتێک کاتێک فەراغ دروست دەبێت لە جێبەجێکردن کاتێک یاساکە بە مڕوڕی زەمەن لەگەڵ هەندێک گۆڕانکاری ژیان و گۆڕانکاری سەردەم تەبیعی فەراغ دروست دەبێت و یاساکە پێویستی بە هەموارکردنەوە دەبێتن. ئەم یاسایەی ژمارە شەشی ساڵی 2008 یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی گەیاندن لە ئانی ئێستادا بەهۆی بوونی کۆمەڵێک وەسائیلی تری تۆڕە کۆمەڵایەتیەکانی وەکو سناپچات و تیک تۆک و وەکو ئینستگرام کۆمەڵێک بابەتی تر بەڕاستی وە زیادبوونی تاوان و زیادبوونی ڕێژەی هاک و وە زیادبوونی کێشە کۆمەڵایەتیەکان و کێشەکانی دادگا تایبەتمەند بەو بابەتە بەڕاستی پێویستی بەوەیە ئەم یاسایە هەموار بکرێتەوە بە شێوەیەکی تر یاساکە لەگەڵ سەردەمی ئێستا و سەردەمی داهاتووشدا کە کاتێک یاسا دەردەکرێ و یاساکە هەموار دەکرێتەوە دەبێ بیر تەنها لە ئێستا نەکەینەوە بیر لە داهاتووش بکەینەوە ئایا لە داهاتوو کۆمەڵێک بابە گۆڕانکاری بەسەر واقع و بەسەر زەمەن و بەسەر کۆمەڵگا دێتن دەبێ ئەم یاسایە حسابی داهاتووشی بۆ کرابێ بۆ ئەوی بتوانێ بەرەنگاری کێشەکان بێتەوە بتوانێ بەرەنگاری ئەو بێتەوە کە ئەو دەستە بێتەوە کە بیەوێت لە ڕێی مەسەلەن کۆمەڵێک ئامرازی تاوانی وەکو هاککردن و ئەوانە تاکەکانی کۆمەڵگا تووشی کێشە بکاتن. فەیسبوک یەکێکە لەو تۆڕانەی کە زیاتر بابەتی ڕاوکردن بەسەریا ئەسەپێ تاوەکو hacking و لە ماوەی ڕابردووە کێشە و گرفتێکی زۆری هەبووە لەسەر ئاستی دنیاە و کۆمپانیای فەیسبوک خۆی دانی بەوەیە داناوە. دواترینیان down بوونی سیستەمەکەی واتە کەوتنی سیستەمەکەی فەیسبوک و هەمومان بینی لە ساڵی ڕابردووە چۆن بەسەریا هات. حاڵەتێکی تر داننانیانە بەوەی کە داتای نزیکەی چەند ملیۆنێکیان دزەی کردووە بە شێوەیەکی نادیار کە تا ئێستا خۆیان ئاشکرایان نەکردووە بەڵام ئەوەی دیارە کە دزەکە لە دزەکردنی زانیارەکان لە ئەنجامی هاک بووە. بۆ خۆی تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک سەلامەت نییە بەو پێی کە ماسنجەرەکەی بە نمونە هیچ پێوەرێکی سەلامەت لە ناویان نییە و لە هەمووشی زیاتر ئەوەیە کە فەیسبوک خۆی دان بەوەیا دەنێ لە پۆلیسیەکەیە واتە لە سیاسەتەکانی بەکارهێنانە کە ئەوان زانیاری کۆکەنەوە زانیاری فرۆشنە لایەنی سێیەم. کەواتە هەموو ئەو وێنانەی کە ئێمە ئاڵوگۆڕیەکەین هەموو ئەو ڤیدیۆیانەی کە ئاڵوگۆڕیەکەین هەموو ئەو comment انەی دەینووسین هەموو ئەو like انەی کە دەیکەین هەموو ئەو ئیمۆجینانەی کە داینەنین search ەکان keywords ەکان کە لە search ا دایئەنین هەموو ئەمانە بۆ فرۆشتنە و ئێمە کاڵایەکین فەیسبوک و شێوەکانی فەیسبوک بە نمونە مامەڵەمان پێوەکەن. لەگەڵ پەرەسەندنەکانی ئەم دواییەی بواری ژیری پیشەسازی حەتمەن hacking یش بەرەو پێشەچێ و هەمیشە hacking و ڕاوکردن هەنگاوێک لە پێش خۆپاراستنەیە هەمیشە ئێمە کاتێک کە بانگەشە بۆ ڕێگایەکی خۆپاراستن دەکەین لە ئەنجامی ئەوە بۆ ڕێگایەکمان دۆزیوەتەوە کە لە ڕێگەوە هاک کراوە یان ڕاو کراوە بۆیە ئێمە هەنگاوێک لە دواین وەکو خۆپاراستن ئەوان زۆر پێشکەوتون لە پرۆسەکەیە کۆمپانیەکان دەستە و دامانن و هەموو جارێک دەبینین کە ڕوبەڕووی کێشەیەکی گەورە ئەبنەوە لە ڕێگەی دزەکردنی زانیارەکانیانەوە لە ڕێگەی هاککردنی سیستەمەکەیانەوە لە ڕێگەی دزەکردن بۆ ناو سیستەمەکەیان و تا کۆتایی بۆیە دەتوانین بڵێین سەلامەتی 100% تەنانەت بۆ کەسانی شارەزایش نییە ئەو کەرەستەیەی ئەو tool ەی ئەو بەرنمەیەی ئەو سیستەمەی ئەم چرکەیە کە من و تۆ قسەی لەگەڵاکەین سەلامەتە ڕەنگە بۆ چارەکێکی تر سەلامەت نەبێ. سەیرکە لەگەڵ ئەو پەرەسەندنانەی کە ئێستا لە ئابووری عێراقا هەیە، پێشبینی ئەکرێت لە ساڵانی ئایندە ئەم ڕێژەی hacking و دەست بردن بۆ پارەی خەڵک و إلى آخره زۆر زۆر زیاد بکا. بۆ لەبەرئەوەی ئێمە هۆشیاریمان نییە و شتەکەش لە پڕا بەسەرمانا ئەکەوێ. بۆیە ئێمە پێویستیمان بە هۆشیاری هەیە. حکوومەت، وەزارەتەکانی خوێندنی باڵا، پەروەردە، دامەزراوەکانی کۆمەڵگەی مەدەنی بە شێوەیەکی گشتی، ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی بە شێوەیەکی گشتی زۆر زۆر گرنگە پێکەوە هەموویان کار بکەن بۆ هۆشیارکردنەوەی کۆمەڵگە و لە هەمووشی زیاتر ئەوەیە کە ئێمە لە هەموو دنیاە وای لێ هاتووە ئێستا وەزارەتەکانی گواستنەوە بە درێژایی ساڵ لە بۆنەکانی ئاسایشی سەلامەتی و ئاسایشی دیجیتەڵی لەسەر ئاستی دنیا کە بۆنەیەکی تایبەتی هەیە مانگانە ڕێک مەسەلەن بۆ نمونە هەڵمەتی هۆشیاری ساز دەکەن خەڵک هۆشیار دەکەنەوە و پرۆشەر بڵاوەکەنەوە و documentation یان هەیە لەبارەی بڵاوکردنەوەی زانیاریەکان و هۆشیارکردنەوەی کۆمەڵگا بە شێوەیەکی گشتی پێشنیارەکەن کە ئەم app ە بەکاربێنن ئەمە بەکارنێنن ئەو سیستەمە بەکاربێنن ئەم بەکارنێنن هۆشیاری دەدەنە دایکان باوکان تەنانەت بۆ گەنجەکان بۆ مناڵەکان و وەکو وتمیش حکوومەت ڕۆڵێکی زۆر کاریگەری ئەبێنێ لە ڕێگەی دەرکردنی زۆرێک لەو یاسایانەی کە دەبێتە مایەی ئەوەی کە ژیانی دیجیتەڵی ئێمە ڕێکخا بۆ نمونە یاسای خراپ بەکارهێنانی ئامرازە تەکنەلۆژیەکانە بە شێوەیەکی گشتی یاسای تاوانی دیجیتەڵیە بە گشتی، یاساکانی مافی بەکارهێنەرە، مافە دیجیتەڵیەکانە بە شێوەیەکی گشتی و ئیلا ئاخری لەم یاسایانەی کە پێویستە لەلایەن پەرلەمانەوە دەربکرێ بۆ پاراستنی ژیانی گشتی و لە سەرووی هەموویشەوە ئەبێ ئێمە دامەزراوەیەکی نیشتیمانیمان هەبێ کە ئیش لەسەر ئەم بابەتەکە وەکو چەترێک بێت کە کۆی ئەم ئەم چالاکی و جموجوڵانە support ئەکا و پێشکەشی کۆمەڵگەیەکە. هەر یەک لە ئێمە تایبەتمەندیمان هەیە بۆ نمونە هیچ پێویست ناکا من کاتێک کە جۆرە خواردنێک دەخۆم بە کەسی بەرامبەر بڵێم من ئەم جۆرە خواردنە دەخۆم، ڕەنگە ئەمە ببێ بە خاڵێکی بێهێز بۆ ئەوەی ئەم لە شوێنێکی ئاواوە بە جۆرێک خواردنەوە بتوانێ من بخاتە دۆخێکی ترەوە. ئەمە ئەمە سادەترین نموونە. ئێمە هەموومان تایبەتمەندیمان هەیە و مەرجیش نییە ئێمە ئێستا لەم دۆخەین و بەردەوام لەم دۆخە بمێنینەوە. بۆ نموونە با بڵێم من بەر لەوەی ببم بە مامۆستای زانکۆ قوتابی بوومە، ئێستا بووم بە مامۆستای زانکۆ، کەوایە پێگەکانمان دەگۆڕێ. بۆیە ئێمە دەبێ ئەوە واتە حیساب بۆ ئەوە بکەین کە من هەر لەم هەر لەم پێگەیە نامێنمەوە، داهاتووم ڕەنگە شتێکی تر بێ، لەوانەیە من بچمە کەرتێکی حکوومییەوە ئیش بکەم، لەوانەیە بچمە نێو حزبێک ئیش بکەم، لەوانەیە ببم بە کەسێکی دیار لە کۆمەڵگا، ببم بە ئەندام پەرلەمان، ببم بە هەر کەسێکی تر، بۆیە جگە لەمانەش ئێمە هەموومان تایبەتمەندیمان هەیە، بۆ نموونە. من لە ماڵەکەی خۆمەوە کاتێک کە دێمە دەرەوە لەسەر فەیسبووکەکەم check in دەکەم لە شوێنێکی تر وەک ئەوە وایە من بە دزێک بڵێم ماڵەکەم جێ هێشتووە فەرموو تۆ وەرە هەرچیت دەوێ لە ماڵەکە بیکە بیبە ئیتر کەی هاتمەوە هەر لە فەیسبووکەکەشمەوە خەبەرت دەدەم کە من هاتوومەتەوە. هەمان هەمان دۆخ دەبێ. کەوایە تایبەتمەندییەکانمان ئەوە نین کە ڕەنگە ئێمە بە لامانەوە گرینگ نەبێ. جاری وا هەیە شتێکی بچووکە بۆ تۆ، پێت وا نییە تایبەتمەندییە، بەڵام لە ڕاستیدا ئەمە خاڵێکی بەهێزی تۆیە یان خاڵێکی لاوازی تۆیە. ڕێنمایی من ئەوەیە کە هەموومان با هۆشیار بین لە بەکارهێنانی ئەو مۆبایلەی کە لەبەر دەستمانە، ئەو ئامێرە دیجیتاڵییەی کە بەکاری دێنین ڕۆژانە، با ئەو application انەی کە بەکاری دەهێنین هەموو زانیارییەکمان نەخەینە سەر ئەم application انە، با هەموو وێنەکانمان لە ڕێ لە ناو سناپچات نەبێ، با هەموو ئەم ئەم زانیاریانەی کە گرینگن بۆ من لە لەسەر فەیسبووکەکەم داینەنێم، لەسەر ئینستاگرامەکەم ئاماژەی پێ نەکەم، لەگەڵ هاوڕێکەم بەشی نەکەم، با ئەو نامانەی کە زۆر گرینگن نامەوێ خەڵکی تر بیزانێ، با لە ڕێگەی app ێکی مۆبایلەوە نەینێرم، بێم ڕووبەڕوو لەگەڵ کەسەکە قسە بکەم، یاخود هیچ نەبێ application ێک هەڵبژێرم کە دەزانم سەلامەتە، نەوەک ئەو application انەی کە سەلامەتییان لاوازە، بە تایبەت ئافرەتان پێویستە زۆر زۆر ئاگەدار بن و زۆر هۆشیار بن لە بەکارهێنانی هەر application ێک، پێیان وا نەبێ کاتێک کە زانیارییەکیان لێرە سڕایەوە ئیتر تا هەتایە سڕاوەتەوە، نەخێر ئەمە هەمووی هەڵگیراوە لە نێو ئەوەی کە هەر کاتێک بیانەوێ ئیتر دەکرێ بەکاری بهێننەوە. تەبیعی ئەو کەسەی کە مەسەلەن مۆبایلەکەی هاک دەکرێ وێنەی دەکەوێتە لای کەسێک یان خۆی وێنەی بۆ کەسێک ناردووە بۆ مەسەلەن مەبەستی زەواجە یا مەبەستی سیقەی پێ هەبووە و دواتر بەهۆی ئەو وێنەیە. هەڕەشەی لێ دەکرێت لایەن ئەو کەسێک کە وێنەکەی لەلایە یان پێی دراوە یان هاکی کردووە، ئەم کەسێک کە هەڕەشەی لێ دەکرێت ڕێک دەتوانێت لە بنکەی پۆ ئەگ دوو حاڵەتیشمان هەیە ئەگەر کەسەکە کەسی نزیکی بێ ئەوە لە بنکەی توندوتیژی خێزانی لە نووسینگەکانی توندوتیژی خێزانی دەتوانێت سکاڵا تۆمار بکات، بەڵام ئەگەر کەسەکە کەسێکی لە دەرەوەی خێزانی خۆی بیتن ئەوە دەبێت لە بنکەی پۆلیس و لە دادگای لێکۆڵینەوەی ئەو شوێنەی کە لێیەتی سکاڵا تۆمار بکا و دواتر کە وتەکانی وەردەگیرێتن ڕەوانەی پێش دادوەر دەکرێت، دادوەر بەڵگەکانی لێ وەردەگرێتن و ئەگەر ئەگەر کەسەکە دیار بێتن ئەو کەسە بانگهێشتی دادگا دەکرێت و دادگا لێکۆڵینەوەی لەگەڵ دەکا و ڕێکاری یاسایی بەرامبەر ئەنجام دەدا. بەڵام ئێمە کێشەیەکمان هەیە لە حاڵەتێک زۆرینەی ئەوانەی کە تووشی ئەو بابەتانە دەبن بەشێکیان، زۆرینە نا، بەشێکیان کەسەکان دیار نین. لەو حاڵەتە لەو حاڵەتە دۆزینەوەی تاوانبارەکە تۆزێک کێشەیە. بەڵام من وەکو کەسێکی یاسایی لە هەموو حاڵەتەکان لەگەڵ ئەوەم ئەو کەسەی کە هەڕەشەی وێنە بڵاوکردنەوەی لێ دەکرێتن زەڕوورە بێتە بەردەم یاسا و سکاڵا تۆمار کاتن، لەبەر ئەوەی بێجگە لە سکاڵا تۆمارکردن هەر شتێکی تر بکاتن زیان بە خۆی دەگەینێتن و کەسی تاوانباریش ڕزگار دەکات لە وەرگرتنی سزا و شتێکی تریش یعنی زەڕوورە زەڕوورە دادگاکانیش لە ڕێی دەزگا یانی دەزگا ئەلیکترۆنیەکان و دادگاکانیش ئەوەیان هەبێتن کە کار بۆ ئەوە بکرێت جدیتر کار بۆ ئەوە بکرێتن کە ئەو کەسانەی نادیارن کە ئەو کارە دەکەن بدۆزرێنەوە و تاوەکو ڕادەستی دادگا بکرێن. ئێمە وەک سەنتەری میترۆ داوا لە ڕۆژنامەنووسان ئەکەین کە ئەم خولانەی کە دەکرێتەوە جا خولی سەنتەری میترۆ بێ یاخود هەر ناوەندێکی کە کە تایبەتە بە پاراستنی دیجیتاڵی بێن بەشداری تیا بکەن بە وردی ئەو خاڵانەی ئەو بابەتانەی کە باس دەکرێت لە خولەکە بە هەندی وەربگرن بابەتی پاراستنی دیجیتاڵی بابەتێکی هەروا ئاسان نیە ڕەنگە بەداخەوە هەندێک جار ڕۆژنامەنووسان وەک پێویست ئەم زانیاریانە بە هەند وەرناگرن دواتر دەکەونە کێشەی گەورەوانە ئێمە ئومێدەوارین لەوەی کە زۆرترین ڕۆژنامەنووسان چ وەک خۆمان وەک سەنتەری میترۆ بتوانین دەرفەتی ئەویان بۆ بڕەخسێنین کە بەشداری خولەکانی ڕاهێنان بکەن لەم بارەوە چی تر لە ڕێگەی ئۆنلاینەوە کۆمەڵێک خولی بەسوود هەیە بۆی کە ڕۆژنامەنووسان بتوانن چۆن هۆشیاریان بەرز بکەنەوە بۆی کە نەکەونە ژێر کاریگەری ئەم هێرشانەوانە.